خێرهاتنێکی گەرمی تایبەتی بنەماڵەی هاوڕێی کۆچکرد و هاوڕێی مێژووی کۆمەڵەی ئافرەتانی کوردستان و مێژووی تێکۆشانی خوشکە فریشتە دەبینین. سروسێ دەستی بە شعر نووسین کردووە. لە بۆ ڕۆژی شانزدە شعرێکم لەسەر چاردە تەمەوزی پیرۆز واقعیەکەی کە ڕۆژی چاردە پانزە دیتبووم کردمە شعر سبحەی نێدامە دەستبرایەکی ئەوانە چوو لەسەر چەتری نورەکان ڕاوەستا خوێندێ وتیان هەرجارێ ئەم شعرە چێ ڕاحات و شتە مەیدان و خوێندراوە. Deus